عائیشە خاتوون ئەفەرمێ، کاتێ کۆ بووبوونەوە لە ماڵی ئەرقەم، ئەبوبەکری سدیق ئیلحای کرد بۆ رسول اللە صلی اللە علیە وسلم کە دەعوە جەهر بکا. فەرمووی ئەی رسول اللە صلی اللە علیە وسلم با دەعوەی ئیسلام ئاشکرا کەین. فەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی کەمین. فەرمێ دوای چەند جارێک کۆ بوونەوە و هەموو جارێکیش پێشنیارکردنی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ بۆ رسول اللە صلی اللە علیە وسلم کە دەعوەکە ئاشکرا بکەن، سەرەنجام رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی ئیزنم وەرگرتووە یەعنی لە رب العالمین با ئاشکرای کەین. رسول اللە صلی اللە علیە وسلم خوتەیەکی بۆ دانان فەرمووی ئەگەر ئێمە هەموومان کۆمەڵێ بەیەکەوە کۆبینەوە لە جێگەیەکە دەعوەکە ئاشکراکەین هەموو هۆزەکان لێمانەدەن. نەخێر چی ئەکەین کە خەڵک لە چواردەوری کەعبە کۆبوویەوە هەر کەسە بچێتە ناو هۆزی خۆی. یەعنی هەر کەسە لە هەر هۆزێکە بۆ نمونەوە لە بەنی مەخزومە مە لە قوڕەیشە ئەوە لە بەنی تەمیمە ئاوە هەر یەکە بچێتە ناو هۆزی خۆی لە ناو هۆزی خۆیەوە دەستکا بە دەعوە. کە وای کرد ئەو وەختە هەموو هۆزەکان ناتوانن لە یەک شوێنا موحاسەرەمان کەن و لێمان بن یاخود بمان کوژن. ئەو وەختە ئەم سەیرەکە ئەوەی لە ناویایەتی کەسی خۆیەتی دەستی تێی ناچێ، ئەوەی لە ناویایەتی کەسی خۆیەتی دەستی تێی ناچێ، بەو شێوە هەمووشمان پارێزراوە. خوتەکەی ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم زۆر جوانە. تەبعەن دیارە هەمووی لە وەحیەوە بووە. ئەوەیە ئەچنە کەعبە کۆبنەوە هەر کەسەوە چێتە ناو قەومی خۆی. هەر کەسێک ناو قەومی خۆی. بەڵام یەکەم کەس کە هەڵەسێ قساکە ئەبو بەکری سدیقە ڕەزا و ڕەحمەتی اللە لێ. ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ئیزن بەو ئەدا کە یەکەم کەس قسە بکەن. هەڵەسێ لە ناو بەنی تەمیمە دەسەکا بە قسەکردن. بانگیان ئەکا بۆ لای ئیسلام، بۆ لای لا اله الا اللە، بۆ لەناوبردنی بتەکانیان، بۆ پەرستنی اللە بە تەنها، بۆ دواکەوتنی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم. بۆیە یەکەم کەس کە دەعوەشی بە جەهری کردووە ئەبو بەکری سدیق. یەکەم کەس کە بنهێنیش کردوویەتی هەر ئەبو بەکری سدیق. و یەکەم خەتیبی ئیسلامیش هەر ئەبوبەکری سدیق بوو، چونکە یەکەم کەسە هەڵەسێ لە کەعبە خوتبایە. کە ئەو هەڵەسێ و ئەیەوێ دانیشێتەوە لە هەر هۆزە و دانێ هەڵەسێتەوە یا دوان هەڵەسێتەوە دەستەکەن بە قسەکردن و داواکردن بۆ ئیسلام. هەموو ئەوانەی کە مسلمان بوون، ئەوانەی هۆزەکانی تر مەشغوڵە بن بە یەکتریەوە، ئەوەی ئەبوبەکری سدیقیش مەشغوڵە بن بەوانی ترەوە، لەپڕ دەسەکەن بە لێیانیان، لێدانێکی زۆر لە ئەبوبەکری سدیق ئەدەن ڕەزا و ڕەحمەتی اللە لێ بێ. لێدانێکی زۆری لێدەن و عەزێتی چاک ئەدەن بە شێوەیەک ئەیبورێننەوە. عوتبەی کوڕی ڕەبیعە بە نەعلەکەی خۆی، جا نەعلی ئەوسا لە تەختە دروست کرابوو، بنەکەی تەختە بوو، سەرەکەشی چەرم بوو، چەرمەکەی ئەگرێ و بە تەختەکەی زۆر ئەدا لە دەموچاوی ئەبوبەکری سدیق تا ئیتر لە هۆش خۆی ئەچێ. بەنو تەمیم کاتێک ئاوڕ دەنەوە کە ئەبوبەکری سدیق وای لێ هاتووە، پەلاماری ئەو جەماعەتە ئەدەن دووریان ئەخەنەوە، ئەبوبەکری سدیق هەڵەگرن و ئەیبەنەوە ماڵەوە، ئیتر فەوزا دروست ئەبێ بەو شێوەیە. کە ئەیبەنەوە ماڵەوە لە هۆش خۆی چوو، بانگی ئەکەن جواب نایاتەوە. ئەڵێن ئەڵێ بە ثەوبێک بردیانەوە، یەعنی بە بەتانیە بردویانەتەوە، بە ڕاخەرێ بردویانەتەوە بە چوار دەسەوە، خۆی نەیتوانیوە بڕواتەوە. دایانێن لە لای باوکی و دایکی، ئەڵێن نان و ئاو بکەن بە دەمیەوە و بانگی کەن بەشکم جواب باتەوە نەمرێ. ئینجا ئەچنەوە بۆ مەسجد الحرام، بۆ کەعبە، لەوێ سوێند دەخۆن ئەڵێن ئەگەر ئەبوبەکری سدیق بمرێ ئێمە عوتبەی کوڕی ڕەبیعە کوژین و لە تۆڵەیەوە. عوتبەی کوڕی ڕەبیعە خۆشی سەرۆک هۆزە لە عەڕەب گەورەیە. ئیترەوەیە دێنەوە بۆ ماڵەوە قسە لەگەڵ ئەبوبەکری سدیقەکەن، بانگیەکەن بانگیەکەن تا دێتەوە بە هۆش خۆیان. دێتەوە بە هۆش خۆیان یەکەم قسەی چییە؟ ماذا فعل رسول الله؟ رسول الله صلی الله علیه وسلم چی لێ؟ هیچ خەمی خۆی نییە. خەمی ئەوەیەتی رسول اللە صلی اللە علیە وسلم چی لێ هەموو هۆزەکەی لەبەردەمیان کە هەڵیان گرتووە پاراستویانە هێناویانەتەوە تەداویەکەن هەمووی لەبەردەمیاتی دایکی باوکی هەمووی کەچی ئەوە لە رسول اللە صلی اللە علیه وسلم چی ئەوەیە هۆزەکەی هەموویان تووڕا بێتاقەتە بوو. یعنی ئێمە چوین خوێن بڕێژین لەسەر ئەو ئەویش لە بری ئەوەی بڵێ ئەرێ دەستان خۆش بێ و ڕزگارتان کردم و یەکسەر ئەڵێ رسول اللە صلی اللە علیه وسلم چی لێ ڕێک بەجێ ئەڵ نەڕۆن باوکشی بەجێ ئەڵێ هەر دایکی لە لای ئەمێنێتەوە ئوم خەیر بە دایکی ئەڵێن نان و ئاوی بەرێ بەشکم هەڵسێتەوە با بڕوا محەممەد بە کەڵکی بێ ئەوەی ئەڕۆن و بەجێ هێڵن بە دایکی ئەڵێ دایکە رسول الله صلی الله علیه وسلم چی لێت ئەڵێ دایکی ئەڵێ بەخوا نازان ئەڵێ بڕۆ بۆ لای ئوم جەمیل. ئوم جەمیل خوشکی عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی اللە لێ بێ موسڵمان بووە یەکێکە لە موسڵمانان بە نهێنی. ئەڵێ بڕۆ بۆ لای ئوم جەمیل پرسیاری لێ بکە ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم چی لێ هات. ئەوەیە دایکی هەڵەسێ ئەچێ بۆ لای ئوم جەمیل ئەفەرمێ کوڕەکەم ئەبوبەکری صدیق ئەفەرمێ ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم حاڵی چۆنە چی لێ هات. ئوم جەمیل ئەڵێ نە محەممەد دەناسم نە کوڕەکەی تۆش دەناسم شەڕم لێ لایە مسڵمانیش دەستدانی پیا نانێ. باشە بۆ مەترسی هەیە مسلمان کە مەترسی هەبوو بێ عاقڵ بێ نابێ خۆی بات بەدەسەوە نابێ خۆی پارێزی. یعنی تەماشای. موسا کە علیه السلام کاتێک ئەو شخصە ئەکوژێ، دواتر پەنایەکی دەسەکەی خۆی تیا ئەشارێت، رب بما انعمت علی فلن اکون ظهیرا للمجرمین، ئەی پەروەردگارم ئەم پەنایە کە یاوتە پێم خۆمی تیا پارێزم نەکەومە دەست تاغوتەکان، بە نیعمەت یەزانم، ئەوە ئیتر ناچمە بەردەستیان، خۆم ئەپارێزم. مسلمان ئەبێ عاقڵ بێ، یعنی بزانێ خۆی نەخاتە بەر دەست تاغوتەکان، چونکە چی پێ ناکەن. هذا سورة الكهف هەموو جارێ باسی کەین، إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا. پێشەوە فەرمێ چی؟ وليتلطف ولا يشعرن بكم أحدا، با تلطف بکا لەگەڵ خۆی کەس پێی نەزانێ کە لەسەر ئەو عەقیدە و دینەی، لەلای هەموو کەسێ ئیعلانی نەکا، کەسانێک تایبەتن بە خۆی ئیعلانی بکا و نەسیحەتیان بکا و ڕێنمونیان بکا، کەسانێک کە گوێی لێگرن بیکا، بەڵام عامی خەڵک با نەیکا. بۆ؟ دوای خۆی دا بەدەسەوە، کە خۆی دا بەدەسەوە ئەیگرن، یظهر علیکم، کە گرتیان یرجموکم او یعیدوکم فی ملتهم، یا لە ناوتە بەن و یا گێڕنەوە سەر دینە کۆنەکە، دینی گومڕاوی و کوفر و شیرک، ئەو وەختە لن تفلحوا اذا ابدا. ئایەتانە بخوێننەوە تۆزێ پەندی لێ وەرگرن. ئەمە ئافرەتێکە لە سەردەمی ڕەسوڵ اللە صلی اللە علیه و سلم، ئوم جەمیل، ئەڵێ نە محمد ئەناسم نە کوڕەکەی تۆش ئەناسم، بەڵام ئەڵێ با بێم بۆ لای کوڕەکەت شتێ لە تۆ بزانم نەوەک پێداویستیەکی بێ. کەوێتە ڕێ لەگەڵ ئوم خەیر دایکی ئەبوبەکری صدیق، ئوم جەمیل و ئوم خەیر دێنەوە، چێ بۆ لای ئەبوبەکری صدیق هەواڵی ئەپرسێ، لە ڕێگاوە کای بینێ زۆر ئەگریێ بۆی، پێی ناخۆشە بێ. موسڵمانان بۆ یەکتری بەڕەحمن. لەعنەت ئەکا لە عوتبەی کوڕی ڕەبیعە کە وای لێ کردووە و داوا ئەکا لە ئەڵڵا تۆڵەی لێ بکاتەوە و ئینجا ئەڵێ چیتەوێ ئەبوبەکری صدیق؟ ئەفەرمێ رسول الله صلی الله علیه و سلم حاڵی چۆنە؟ ئومو جەمیل ئەڵێ بە ئیشارەت ئەوە دایکتە لەوێ قسە بکەم. دایکی ئەبوبەکری صدیقە بەڵام هێشتا قسە ناکا، چونکە مەسەلەکە چییە؟ باسکردنی شوێنی رسول الله صلی الله علیه و سلم. کێ ناڵێ نابێ بە دانەوە دەستی، بۆیە قسە ناکا. بە ئیشارەت بە ئەبوبەکری سدیق ئەفەرمێ دایکت لەوێیە، یانی بیڵێم یان نەیڵێم، دایک هی ئەوەیە قسەکە بکەم یان نا، چونکە موسڵمانان لە دەک باوکی خۆشیان ئەمین نەبوون ئەو کاتە بەهۆی ئەو بابەتانەوە کە هەبوو. ئەوەیە فەرمێ مەترسە بیڵێ، خەمی دایکم نەبێ. پێ فەرمێ ئەوەتا لە ماڵی ئەرقەم. دایکیشی گوێی لێ بێ. ئینجا بە دایکی بە ئومو جەمیل ئەڵێ بەرزم کەنەوە بمبەن بۆ ماڵی ئەرقەم بۆ لای ڕەسوڵ اللە. بزێ لەمە پێش خۆی بە بەتانی هێناویانە، بەڵام دڵی ئۆقرە ناگرێ رسول الله نەبینێ بە سەلامەتی خۆیەوە حاڵیتی. طبعا رسول الله صلی الله علیه وسلم بنو عبد المناف پارێزن بە سەلامەتی دەرەچێ. ئەوەیە ئەوە لەم سەردەمەیە بۆیان چیانەوت ها لە شوێنێکا بۆ نمونە بمانەوێ باسی دین کەین، من بە یەکێ بڵێم تۆ باسی کەم باسی ناکەم، ئەو هەستێ باسی کاو لێ یەن و دوای من بە سەلامەتی دەرچم چی بەم نەڵێ. ئەوە رسول الله صلی الله علیه و سلم بەکر صدیق ئەم شتانە بەراورد کە، یعنی بزانە ئەو خەڵکە مەوقیفی چۆنە بۆ دینەکەی. ئێ باشە ئەگەر من بەویش نەڵێم و خۆم بیکەم و خۆم تیاچم، دوای چیم پێڵێ؟ دەمی خۆی نەگرە، خۆ دوعای خێریش بۆ ناکە، بڵێ خوا ڕەحمی پێ بکا و خوا لێی خۆش بێ و خەمی دینەکەی خۆ ناڵێن دەمی خۆی نەگرێ. باش دوو دوعای خێر کە خۆ تۆ قساکەی هیچ، ئێ دەمی خۆی لە پێناوی کێیان نەگرت؟ چواری وەکو تۆ دینەکەی ئەڵڵای پێ بکە. بۆیە بەڕاستی مەواقی ئەوەیە ئەچنە ژێر باڵی هەڵیەسێنەوە هەرچۆنێ بێ بن بۆ ماڵی ئەقڵ، کە لە ڕێگە خەڵکیان بین ئەڵێن بۆتە داویە بین، شتیان لێ ناکەن. کە ئەچنە ماڵی ئەرقەم دەرگا ئەکرێتەوە، رسول اللە صلی اللە علیه و سلم ئەبو بەکری صدیق ئەبینێ، ڕاستەوخۆ باوەشی پیا ئەکا و ماچی ئەکا و سەحابەکانیش بە هەمان شێوە باوەش ئەکەن بە ئەبو بەکری صدیق و ماچی ئەکەن و ئنجا ئەفەرمێ بە رسول اللە صلی اللە علیه و سلم سەلامەتی بە دایک و باوکمەوە بە قوربانت بم، ئەفەرمێ بەڵێ سەلامەت. فەرمێ بە ئەی رسول اللە صلی اللە علیه و سلم ئەوە دایکمە لەگەڵمە، دڵی زۆر نەرمە بۆ ئیسلام، دوعای بۆ بکە موسڵمان بێ. ئەوەیە رسول اللە صلی اللە علیه و سلم دوعا کا بۆ دایکی کە موسڵمان بێ. ناگەڕێنەوە لە ماڵی ئەرقەم دایکی موسڵمانە بێ ئاوا خەمی دینەکەی ئەخوا لەو حاڵەی خۆشیە، خەمی رسول اللە ئەخوا لەو حاڵەی خۆشیە. ئەمە ئیعلان کردنی دەعوە بوو کە ئەبوبەکری صدیق دەعوەی کرد تووشی ئەوەش بوو لە پێناویە. دیقەت بەم ئەبوبەکری صدیق عین بەچی گەشت بەو پلە و پایە؟ ئەبوو خەمخۆری بۆ دین، ئەبوو خەمخۆری بۆ خەڵک، ئەبوو خەمخۆری بۆ موسڵمانان، بۆ خۆشەویستی بۆ دینەکەی و بۆ موسڵمانان و بۆ خودی رسول اللە صلی اللە علیه وسلم. ئا بەوە گەشت بەو پلە و پایە. ئەمە.